هێڤی لە ژوورەکەیدا خەریکی وێنە کێشانە. ئەو هونەرمەندێکی گەنجی شاری سلێمانیە و زیاتر بە تابلۆی سروشتەوە خۆی گرتووە. هێڤی وێنەی سروشتی کوردستان لە چاوی کامێرای وێنەگرانی کوردستانەوە کۆ دەکاتەوە و دەیانکاتە تابلۆ. بداری دەست پێکردنم سەری ڤیدیۆمە کرد. شێوازی بەکارهێنانی فڵچە، شێوازی بەکارهێنانی بۆیەکان و ئەو مادانەی کە پێویستە بەکاری بێنی بۆ وێنەیەک کێشی بەو شێوەیە دەستم پێکرد. هیچ شتێکی ئەو پرۆفێشنالیشم نەبوو، بەڵام وەکو هەر ڕەسامێکی عالەمی بێ، هەر بدایەتەکەی بە چەند شتێکی کەم و سەرەتایی دەستم پێکرد. لە کاتی کەرەنتینا بوو، ئەو کاتەش ئیشم نەما لە ساڵی 2019 بۆ بدایەتی 2020 فکرم بۆ هاو کە دەستکەم بە ئیشی کێشانەوەی وێنەی فۆتۆگرافەرە کوردەکان، ئەو فۆتۆیانەی کە فۆتۆی سروشت و لاندسکەیپن زیاتر حەزم لێی بوو، دەستم پێکرد بە کێشانی ئەو وێنانە و هەستم کرد خەڵک زۆر زۆر ئەوەی بەدڵ بە زیاتر و خۆشم زۆر پێیم لەگەڵ سروشتا هەیە و حەزم لێی بوو. بەو شێوەیە ئەم بدایەتی ئیشم دەست پێکرد. ئیتر کە بڵاوم کردەوە خەڵک زۆر بەدڵی بوو، دەستم کرد بە کێشانی ئەم وێنانە. ئەو بەهرە هونەریەکانی لە بازرگانیەکی بچووکدا کۆ کردووەتەوە و فرۆشی تابلۆکانی بوونەتە سەرچاوەیەکی دارایی و لە ئێستاشدا چەند پرۆژەیەکی هەیە و دەیەوێت بازرگانیەکەی گەورەتر بکات. بدایەتی ئیشکردنم تۆزە تەلەبم وەرەگرت لە خەڵک، بەڵام هەستمە کرد تەلەبەکان ئەو شێوازە نیە بۆمە کە خۆم حەزم لێی بێ. شێوازی ئیشکردنەکە زیاتر حەزیان لە ئابستراکتە، حەزیان لە ئیشی گرافیکە، منش خۆم زیاتر حەزم لە ئیشی سروشتە. زۆر لەگەڵ مانە ئەگوجا هەستم نەئەکرد بە تەواوەتی بتوانم بە تایبەت ئیشی لەسەر کەم بە جوانی شتەکە پێشکەش کەم. بۆیە تۆزە دوورکەوتمەوە، ئیتر ئیشەڵا لە داهاتووە هەنێ فکرم هەیە ئەگە بتوانم بیان کەم بزنسێکی بچکۆلە بۆ خۆم ئیشی لەسەرەکەم. بەڵام عادەتەن لە وڵاتی ئێمە تۆزە هونەر قورسە بتوانین تەنها لەسەر هونەر بژیت، خەڵک ئێمە زۆر گرنگی پێناات ئەوە. گەرچی لە نەریتی کۆنی ناوچەکەدا کاری وێنە کێشان و بازرگانی سەربەخۆ بۆ کچان بە گونجاو نەبینراوە، بەڵام لە ئێستادا زۆرن ئەو کچانی وەکو هێڤی هەم سەرقاڵی کاری هونەرین و هەمیش بازرگانی خۆیان دروست دەکەن. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.